ئازیزان، وەکو ئەزانین کە ئێستا وەرزی ئەوەیە کە هەموو لە ماڵەکانمانە ئامێرێکی گەرمکەرەوە بەکارەهێنین، بە تایبەت ئەو ئامێرانەی کە با بڵێین کارەبایی نین، بە نەوت و باو و شتانە ئیشەکەن، بۆ نمونە زۆپا، بۆ نمونە ئەو شتانەی کە هەندێک ماڵ خەڵوز داگیرسێنن یاخود زۆپای داریان هەیە. بۆیە ئەمڕۆ بە پێویستمان زانی ئەم بابەتەتان بۆ هەڵبژێرین، بزانین ئەو گازەی کە لەو ئامێرانەوە دەرەچێ ئەو گازە چییە، چ کاریگەریەک ئەکاتە سەر جەستە و کاتێ نیشانەکانی چین کە ئەو کاریگەریە دروست بوو لەسەر جەستەمان. هەموو ئەم بابەتانە باسەکەین لەگەڵ دکتۆر ئەحمەد سەعید محەمەد کە بەڕێزیان پسپۆڕی هەناوی و فریاکەوتنن. سڵاو لێبێ دکتۆر، بەیانیت باش. سڵاوتان لێبێ، بەیانی ئێوەش باش. زۆر سپاس دکتۆر. سەرەتا با لەوە دەست پێ بکەین بزانین ئەو گازە چی پێ ئەوترێ کە لەو ئامێرانەوە دەرەچێ و لە چ ئامێرێکەوە دەرەچێ؟ خۆی ئەو بڵێی ئامێرانەی کە بڵێی زیاتر بە fuel ئیش ئەکەن، بە نەوت. بە نەوت، بەڵێ. یا مەسەلەن بابەتی ئەوی کە لە دار سووتان دروست ئەبێت و خەڵووز پەیا بێت. بەڵێ. شێوازێک لە نیوە سووتان ئەگەر هەبێت. بەڵێ. گازێک دروست ئەبێت کە گازێکی بێ بۆنە. بەڵێ. بێ ڕەنگە، بێ تامە. کە گازی یەکەم ئۆکسیدی کاربۆنی پێ ئەڵێن. ئەوە مەترسیەکەیەتی دکتۆر بەڵێ وەنیە؟ مەترسیەکە لێرەیە. هەست بەو بۆن و شتەی ناکەی. هیچ هەست پێ ناکرێت و مەترسیدارترین کات ئەوەیە کە کەسەکە نوستووە و ئاگری نەکوژانۆتەوە ئەو گازە دروست ئەبێت و توانای ئەو گازە 100 ئەوەنەی توانای ئۆکسجینە لە پێوەنووسانی بۆ هیمۆگڵۆبین، کە هیمۆگڵۆبین کرداری ئەوە بەجێهێنێت ئۆکسجین لە سیەکانمانەوە بگەیەنێتە هەموو شانەکانی لەش. لە کاتێکا کە ئەم گازە دروست دەبێت و کەسەکە لە ناوەندێکی وایە کە ڕێژەی CO یانی گازی یەکەم ئۆکسیدی کاربۆن بەرز بۆتەوە و هەناسە ئەیات و لەوانەیە نوستبێت، توانای پێوەنووسانی CO گازی یەکەم ئۆکسیدی کاربۆن وەک باسم کرد 100 ئەوەنە affinity هەیە، قابیلیەتی پێوەنووسانی هەیە بۆ هیمۆگڵۆبین. باش. خانەکانمان لەو کاتە لە بری ئەوەی ئۆکسجین وەرگرێ گازی یەکەم ئۆکسید وەرەگرێ و ئەبێتە هۆی ژەهراوی بوون بە یەکەم ئۆکسیدی کاربۆن. باشە لەو کاتانەیا چی ڕوو ئەیا کە ژەهراوی بوون دەست پێ ئەکا بە یەکەم ئۆکسیدی کاربۆن؟ با باس لەوە بکەین ئەگەر ژەهراوی بوونەکە کتوپڕ بێ و هەروها ئەگەر با بڵێین بە شێوەیەکی بەردەوام بێ و کەم کەمیش بێ. بەڵێ تەبعەن ئیعتیمادی یانی بە شێوەیەکی سەرەکی پشت بەوە ئەبەستێت کە ڕێژەی بەرکەوتنەکە و کاتی بەرکەوتنەکە. ڕاستە. چەنێک تۆ لەو ناوەندە ماویتەتەوە، زائیدەن چەنێک گازی یەکەم ئۆکسیدێ بەرکەوتووە. بەم پێیە ئەیکەین بە سێ بەشەوە، هەنێکیان بە شێوەیەکی کەم، هەنێک مامناوەند، هەنێک ڕێژەی بەرکەوتنەکە زۆرە کە لەوانەیە حاڵەتی ئەوەی کەسەکە بێ بەوەی مێشکی زەرەر بێنێ، هۆشداری لەدەست بات. و هەنێش ئەوەی کە زۆربەی کات ئەیبینین و لە خەستخانە مەسەلەن کەسێک لە کاتی خۆشتنا ئاگری بەکارهێنا و تۆزێ تووشی ژەهراوی بوون بۆ گازی یەکەم ئۆکسید یان نووستووە و هەستاوەتەوە، ڕێژەی بەرکەوتنەکە زۆربەی کات کەم بۆ مامناوەندە ئەبێتە هۆی ئەوەی کە سەرئێشەیەکی بۆ دروست دەکات، بە چاوی ڕەشە بێ، دڵی تێکەڵیە، نازانێت چیەتی، دڵی تەپە تەپەکات، گێژ بوون، ئەم شتانەیە بێت. بەڵێ. باشە دکتۆر، ئەو لە کاتی گاز لێیانە، بۆ نمونە ئەگەر کەسەکە نەخەوتبێ و ئاگای لە خۆ بێ، وەکو وتت سەرگێژ خواردن و ئەوانە ڕوئەیا، چی بکرێ لەو کاتانەیا لە فریاگوزاری سەرەتایی بۆ ئەوی کە هەتا بتوانین فریای کەسەکە بکەوین تا ئەیگەنینە نەخۆشخانە؟ بەڵێ فریاگوزاری سەرەتایی ئەوەیە یەکەم شت ئەوەیە ئەو کەسە لەو ناوەندایە نەمێنێت. بەڵێ. بچێتە ئەوەی کە بچێتە ناوەندێکەوە کە هەوای fresh وەرگرێت، زوو پەیوەندی بکا بە پزیشکەوە. بەڵێ. چونکە زۆر کات عەلامەتێک هەیە کە شاراوەیە، کەسەکە لەوانەیە لە بیدایەتا جێگیر بێ و دوایی وەزعی تێک بچێت، زەرەری خانەکان دەست پێ بکات. لەبەرئەوە هەرچۆنێ بێ یەک لەوەیە لەو ناوەندە لاچێ، دوو ئەوەیە کە پەیوەندی بکا بە پزیشکەوە و بێ بەو خەستەخانە. ئێمە ئەگەر کەسەکە خۆی بیەوێ لە ماڵەوە چابێتەوە لەوانەیە 4 بۆ 5 سەعاتی بوێ تا ئەو گازی یەکەم ئۆکسیدە لە هیمۆگڵۆبین بێتەوە. بەڵام بە کرداری ئەوەی کە ئێمە ئۆکسجینی ئەخەینە سەر و زۆر کات ئۆکسجین لە ژێر pressure ە، hyperbaric ئۆکسجینی بۆ دانین، وەکو chamber ێکە ئەچێتە ناوی full ە لە ئۆکسجین، ئۆکسجینی 100% بۆی بتوانین بە زووترین کات گازی یەکەم ئۆکسیدی کاربۆن لە خانە و شانەکان دەربێنینەوە، کەسەکە بگەرێتەوە باری ئاسایی خۆی. ئەوەیە یانی لایەنە پزیشکی. لەبەرئەوەی گازی یەکەم ئۆکسید زۆر کات ئەبێتە هۆی زەرەر بۆ خانەکانی مێشک، بۆ خانەکانی دڵ و زۆر کەس هەیە بە گازی یەکەم ئۆکسید جۆرێک لە جەڵدەی دڵ ڕوو ئەیات کە وەکو ئەوە وایە کە دڵ ئۆکسجینی بۆ نەچێت، هەمان میکانزمە بەبێ ئەوەی هیچ بۆرێک گیرابێت. و خانەکانی مێشکیش یەکێکە لەو خانانەی کە هەستیارن. زۆر کات یانی دەرەنجامێک دەرەچێت لە گازی یەکەم ئۆکسید ئەوانەی کە بەری کەوتون و بڵێی ڕێژەی مانەوەیان لەو ناوەندە زۆر بووە و یا لە کاتی خەوا بووە و کاتی بە بێهۆشی هێنن ئەبێتە هۆی بڵێی تەلەفبوونێک یانی خراپبوونێک لە خانەکانی دەماخە. هەنێ ناوکەیە لە ناو مێشکا یانی هەستیارە. توێکڵی دەماخ بڵێی هەستیارە بە یەکەم ئۆکسیدی کاربۆن و وەزائیفەکانی لەوانەیە لە دەست با. هەنێ ناوکی ناو دەماغ بەشێک لە دەماغ کە globus pallidus ی پێ ئەڵێن لەوانەیە زۆر هەستیار بێ بۆ گازی یەکەم ئۆکسیدی کاربۆن و زۆر کات جۆرێک لەوانەیە لە دوای ئەوەی کە کەسەکە چارەسەریشی بۆ بکرێ هەنێ ئاکام و هەنێ دەرەنجامی ئەو گازە ئەگەر کەسەکە بە شێوەیەکی زۆر و بەرکەوتنەکەی زۆر ببێت لەوانەیە دەرەنجامی خراپی لەسەر بمێنێتەوە وەکو جۆرێک لە ئەوەی کە ئەو کەسە لەوانەیە تەرکیزی بەو شێوەی جاران نەمێنێت لەوانەیە جۆرێک لە لەرزین دروست کات جۆرێک لە حاڵەتی وەکو parkinsonism دروست کا ئەوانەی کە بە شێوەیەکی درێژخایەن بەر گازی یەکەم ئۆکسیدی کاربۆن ئەکەون چونکە ناوکەکانی دەماغ کە لێپرسراون بە تەنزیمی جوڵەی لەش لەوانەیە ئەوانەش زەرەرمەند بن. باشە دکتۆر ئەگەری هەیە کەسەکە بۆ نمونە غاز لێی بات و پێی نەزانێ و ئەو فریاگوزاریە سەرەتاییانە نەکات و دوایی ئەو زەرەرانەی با بڵێین بە جەستەی بکەوێت؟ بە تەئکید ئێمە جار وایە بڵێی زۆر کەس هەیە هەوڵەیات لە ماڵەوە خۆی خۆی چارەسەر کا. ئەمێنێتەوە سەیرەکە وەزعەکەی بەرەو نەوعێکی تر ئەڕوات هۆشداری سەیرەکە تێک ئەچێت و تووشی ڕشانەوە بێت تووشی وشکبوونەوە بێت بێ هێزێکی تەواو کاریگەریە بێ لەسەر جەستەی هێز و توانای نامێنێت ئەو کاتێتەوە بەوەی کە ئێمە فریاگوزاری سەرەتایی و پێشکەوتووی بۆ بکەین لەبەرەوە لە هەر حاڵەتێکە ئەگەر بەرکەوتنی گاز یەکەم ئۆکسید هەبوو وا پێویست دەکات کەسەکە هەرچۆنە بێت ڕاوێژکاری بە پزیشکی بەرپرسی فریاکەوتن بکات بۆ ئەوەی کە چارەسەری پێویست وەربگرێت. باشە ئێمە دکتۆر خەڵک بەڵێ. هەبووە عەفو ڕۆیشتۆتەوە دوایی هاتۆتەوە بە حاڵەتێکی زۆر ناجێگیرتر لەسەر بەداخەوە. مەسئولیاتی خۆی لەوانەیە دەرچووبێ بەڵام ئێمە هەستمان بەوە نەکردوە کە بڵێی ڕۆیشتۆتەوە خۆی وتۆتی باش بۆوانە دوایی هاتۆتەوە بە حاڵەتێکی ناجێگیرتر. لەبەرئەوە پێویستەکا مانەوەی تەواوەتی بمێنێتەوە لە نەخۆشخانە تا ئەوەی بە تەواوەتی دڵنیا ئەبین لەوەی ئەو ژەهراوی بوونە نەماوە ئەنجا بڕواتەوە. ئەنجا زۆر کات لەگەڵ ئەوەی کە گازی یەکەم ئۆکسیدێ لە کاتی سووتاندندا گازی تر پەیا بێت یانی مادەی سایاناید دێتە کایەوە زۆر کات ئەو کەسە ژەهراوی بێ بە مادەی سایانایدیش لەگەڵ سووتاندنەکە. کە ئەوەش مادەیەکی مەترسیدارە بێگومان. زۆر ئەویش زیاتر وا لە خانەکان ئەکا کە ئۆکسجینی بۆ نەچێ. tissue hypoxia ت بۆ ئەکا یانی شانەکانی لەش hypoxia یان هەیە ئۆکسجینیان نییە و مێشک و هەموو خانەکانی لەش ئیعتیمادی سەرەکی بۆ خۆراک و metabolism و شیکارەکانی خۆی لەسەر دوو مادەی سەرەکیە کە گلوکۆز و ئۆکسجینە. بەڵێ بەڵێ باشە دکتۆر ئەو جیاوازی نێوان کەسەکان هەیە لە وەرگرتنی گازەکانە بۆ نمونە جیاوازی لە نێوان مناڵ هەیە لەگەڵ کەسی بەتەمەن لەگەڵ خانمانی دووگیان ئەمانە جیاوازیەکانیان چیە؟ کاریگەری یەکەم ئۆکسیدی کاربۆن بۆ سەر هەموو تەمەنێکە بەڵام بۆ نمونە ئافرەتێکی دووگیان بەڵێ. مناڵەکەی لە ناو سکیان کە کاتێ ئەم خوێنی لە دایکەکەوە بۆ ئەچێ بۆ ئەو مناڵە و گازی یەکەم ئۆکسید لە خوێنی دایکەکەیا زۆرە ئەو مناڵەش بەرکەوتنی ئەبێت زۆر کات دەرەنجامی ئەوە ئەبێت کە مناڵەکە زەرەر بێنێت لە ڕووی کاریگەری بۆ دەماخی ئەو مناڵە و زۆر کات لەوانەیە بێتە هۆی ئەوەی مناڵەکە لەبار بچێت. بەداخەوە. بەڵێ miscarriage ی توش بێت بە بۆنەی CO poisoning ەوە مناڵەکە لەوانەیە لە ناو سکی دایکەکەیان بمرێت دڵی لە وەستان بکەوێت و زایدەن مناڵی کە ئەوی لەدایک بوو کە پێڵێن ئیتر وەکو مناڵێکی جوڵاو و هەرزەکار هەناسەدانیان دایم خێراترە لە کەسێکی adult لە گەورە و ڕێژەی بەرکەوتن و exposure یان زیاترە بێت وەک لە کەسێکی گەورە و گەورەکەش بە هەمان شێوە تا ڕێژەیەک ئەتوانێت تەحەمولی ئەوە بکات بەڵام بۆ مناڵ و مناڵ ئافرەتی دووگیان کاریگەرەکەی ڕەنگە زیاتر بێت. و لە لەگەڵ ئەمانەشا کاریگەری ئەوەش هەیە کە چەنێک ئەو کەسە ڕێژەی CO2 لەو ناوەندە چەنە CO گازی یەکەم ئۆکسید و زائیدەن پابەندە بۆی چەنێک لەو ناوەندایە ماوەتەوە. بەڵێ ڕاستە. یەکێک لە مەترسیە گەورەکان کە زۆر کات کرێکار و ئەم شتانە بڵێی لە کاتی وەرزی سەرما و لە ناو بیناکانا بڵێی ماونەتەوە بۆی بڵێ بەیانی دەستکەینەوە بە ئیش ئاگر بەکارێنێ لە ناو ژوورە یان مەسەلەن لەوانەیە مۆلیدە بەکار بێنن ئەمە زۆر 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 مەترسیدارە. بە هیچ شێوەیەک لە شوێنی داخراوە نابێ وەسایلی سووتان بەکاربێت چونکە ئەو سووتانە ئەو ئاگرە ئۆکسجینی تۆ لە ژوورەکە ئەخوات بۆی ئاگر بێت بۆی بسووتێ وردە وردە ئۆکسجین دائەبەزێ و گازی یەکەم ئۆکسید دروست ئەبێ و لەوانەیە زۆر کات ئێمە حاڵەتی کتوپڕیمان بۆ هاتووە کە چەند کرێکارێک لە ناو بینایەکە خەڵوزیان بەکارهێناوە تووشی ژەهراوی بوون بوون بە گازی یەکەم ئۆکسیدی کاربۆن و بەداخەوە نەجار لەوانەیە حاڵەتی مردنیشی لێکەوتبێتەوە. ڕاستە لەبەرئەوە خەڵک ئەبێت زۆر زۆر هۆشیار بێت بەوەی کە گازی یەکەم ئۆکسید گازێکی مەترسیدارە زۆر زۆر ئەبێ پابەندی ڕێنموویی بی بۆی خۆتی لێ بپارێزی. ڕاستە بەداخەوە لەو ماوەی پێشووشا هەموومان بیستمان کە ماڵێک بەهۆی سووتاندنی خەڵووزەوە تووشی ئەو حاڵەتە بووبوون و چەند ئەندامانێکی خێزانەکە گیانیان لەدەست دابوو بەداخەوە. یانی کارەساتێکە یانی کە تۆ چەند دووری لەو شوێنەوە دڵت یانی ناخۆشە بێ بە بیستنی بە بۆنەی هەڵەیەکی زۆر بچووکەوە کە لەوانەیە کەسەکان نوستوون بەرەبەیان دایکێک هەڵەسێ ئاگر بۆی گەرمیان کاتەوە. خەڵوز بەکارێنێ لە ناو ژوورەکە ئەبێتە هۆی گیان لەدەستدانی یانی بەداخەوە خێزانێک. ڕاستە دکتۆر ئەم گازە تەنها لە ئەو مادانەوە دەرەچێت یاخود لەو ئامێرانەوە دەرەچێت کە بە ئاگر ئیشەکەن بۆ نمونە ئەگەر ژوورێک سپلیتی تیادا گرساوە و بەڵام قەپاتە هەوای هەوای ناگۆڕێ بۆ نمونە دەرگایان داخست و پەنجەرەیان داخستووە ئەمە چی ڕوایە لەم ژوورەیە؟ سپلیت نابێتە هۆی دروستبوونی گازی یەکەم ئۆکسید. سپلیت تەنها وەکو چەند بۆرییەکە هەوای ژوورەکە بەسەر ئەو بۆریایە ڕوات. بەرکەوتنی هەواکە نییە لەگەڵ ئاگرە یا هیچ سووتانێک نییە. گازی یەکەم ئۆکسید عادەتەن لە نەتیجەی سووتاندا پەیا بێت. ئەو شتە ئاگر بەکاربێنێت و لە کاتێک کە شتێک ئاگر بەکاربێنێ ئۆکسجین وەرەگرێت. وەکو مۆلیدە، سەیارە، سەیارەی کە ئینسان ئیشی پێ ئەکا لە شوێنێکی داخراوە زۆر زۆر خەتەرە لە گەراجە بەڵێ خەڵوز ئەمە ئاگری تۆ بەکارێنێت هەوای تۆ بەکارێنێت کە بۆ ئەوەی بڵێ سووتانن ڕووبات لە کاتێکا کە ئۆکسجینی ژوورەکەی تەواو ئێستهلاک کرد و بەکاری هێنا ئیتر ئەکەوێتە ئەوەی کە CO2 ینی بڵاوە بێتەوە لەو ناوەندە و حاڵەتی تەسەموم بە یەکەم ئۆکسید ڕوئەیات. ڕاستە بەداخەوە. خۆزگە لێرە ئامێرێک هەبوایە هەموو لە ماڵەکانمان لە ژوورەکەمان داماننایە کە ڕێژەی ئەو یەکەم ئۆکسیدی کاربۆنەی پێ بوتینایە بۆی ئەگەر بەرز بوایە ئاگادار بووینایە ڕەنگە هەندێ جار ئێمە لە ژوورەوە بین هەستی پێ نەکەین کە بەرزە بێتەوە وەک وتمان بێ بۆن و بێ ڕەنگە بەڵام دکتۆر هەندێک جار بە ڕەنگی زۆپاکە لەوانەیە هەستی پێ بکەی کە ڕەشە بێ بەڵێ. نەوعێکە. جیاوازە. بەڵێ جیاوازە بەرەو کوژانەوە و نیوە کوژانەوە ئەڕوات ئا لەو کاتەیا ئەگەر دەرگایە بکرێتەوە یاخود پەنجەرە بەڵام ئەوەی کە باست کرد خۆزگە ئامێرێک هەبوایە بەڵێ ئەو ئامێرە هەیە. هەیە؟ بەڵێ لە وڵاتان زۆر بەکاریەت ئامێری CO detector ی پێ ئەڵێن یانی ڕێژەی CO بەڵێ پێوانەی گازی یەکەم ئۆکسیدی کاربۆن کە ئەبێ لە هەموو ماڵێکا لە مەمەڕ لە هۆڵ لە نزیک ژووری نوستن ئەو CO detector ە هەبێت و پێویستەکە بە باتری ئیشەکات لە ساڵەکە دوو جار چەک بکرێ بۆ باترەکەی ئەگەر بێت و ئامێرە هەبێت لەگەڵ یەکەم ئۆکسیدی کاربۆن بڵێ دروست بوو لەو ناوەند و لەو ماڵە ئەم detector ە وەکو ئەلارمێک تایەت ئاگادار تەکاتەوە چۆن هەمان ئامێر هەیە بۆ سمۆک بۆ دووکەڵ لە بینا گەورە و مۆڵەکانە هەن هەمان ئامێریش هەیە بۆ دیاریکردنی گازی یەکەم ئۆکسیدی کاربۆن CO detector ی پێڵن هیوادارم ئەوە ینی ئەوش بێتە ئەم ناوەندەوە بەردەست بێ شتێکی زۆر باشە کە وەکو شتێکی بڵێ پێویست پێداویستێکی زەڕوری ماڵ بەکاربێ لە هەموو ماڵێکا کە ئەوانەی ئاگر بەکارێنن بۆی خوانەخواستە حاڵەتی کارەساتی. ژەهراوی بوون بە گازی یەکەم ئۆکسید ڕوونەدات. باشە دکتۆر خۆپارێزیەکان چین بۆ ی هەتا بتوانین خۆمان مناڵەکانمان خێزانەکانمان دوور بین لەم کارەساتانە؟ خۆپارێزیەوەی بە هیچ شێوەیەک یانی تۆ نابێت ئاگر بەجێ بێڵیت یانی بنویت لە کاتی نوستنا زۆر زۆر خەتەرە یانی تۆ گەر بەخەبەر بی لەوانەیە لە ڕێژەیەکی زۆر کەم بۆ مامناوەندا هەستی پێ ئەکەی ئەڵێی سەرم ئێشێ نەوعێکم لەوەچی زۆپاکە بێت بەس گەر نوستبیت زۆر زۆر خەتەرە ئەوەیە ئەوە یەکەم خۆپارێزێک کە ئاگر بەکارنێت و بچیت بخەوی بە هیچ شێوێ زۆپا خەڵوز و ئەو شتانەی کە بڵێی سوتەمەنی بەکارێنن بۆ سوتاندن موەلیدە زائیدەن مەکائینەکان نابێ بە هیچ شێوەیە لە شوێنی نوستنەوە نزیک بێت و لە کاتی ڕوودانی ئەو حاڵەتانە ئەبێت کەسەکە لەو ناوەندە لاچێت و بێتە ناوەندێکی ئەو کە هەوای fresh ی تیابێت و پەیوەندی بکا بە پزیشکەوە بێتە ناو خەستەخانە بۆی ئۆکسجینی 100% بۆ دابنرێت بۆی بە زووترین کات ئەو ژەهراوی بوونە بە یەکەم ئۆکسیدی کاربۆن لە جەستەی دەربێنرێت و کەسەکە بگەڕێتەوە باری ئاسایی خۆی بەبێ ئەوەی هیچ خانەکانی لەشی زەرەرمەند بووبێت. بەڵێ دکتۆر با باس لە چارەسەرەکان بکەین بزانین چارەسەرەکان بۆ حاڵەتی ژەهراوی بوون بە یەکەم ئۆکسیدی کاربۆن چییە؟ چارەسەرەکەی ئەوەیە ئەو کەسە کە یەتە ناو نەخۆشخانە ئیتر ئێمە pulse oximeter ئەوەی کە بە پەنجە بەکارێ بۆ پێوانەی ئۆکسجین بەڕاستی هەستیار نییە لە دیاریکردنی ڕێژەی بڵێی ژەهراوی بوون بۆ یەکەم ئۆکسیدی کاربۆن لەوانەیە ئۆکسجینی ئەو کەسە بیپێوی سێکەی normal ە ڕەن و بۆشی لەوانەیە سوور و جوان بێت چونکە گازی CO ئەبێتە هۆی تەوەسوع و کشانی بۆرەکانی خوێن. کەواتە دەموچاوی ڕەنگە سوور ببێتەوە. ئەوانەی بە گازی یەکەم ئۆکسیدی کاربۆن ژەهراوی بن ڕەنیان سوور هەڵەگەڕێت لەبەرئەوەی کشانی بۆرەکان ڕوایەت و تەدەفوقی خوێن لە ژێر پێستا زۆرە. ئێمە حاڵەت ئینێکی تر هەیە جیازێکی تر کە لێرە نییە کە هەشت wave یە بۆ ئەوەیە کە ڕێژەی CO2 ەکە بڵێ دیاری بکات لە خوێن ئەگەر ئەوەمان بۆ دیاری نەکرا ئێمە blood gas analysis هەیە ئەتوانین بڵێ بە blood gas analysis ڕێژەی hypoxia کە بزانین وەزعی لەشی ئەو کەسە لە چ ئاستێکە. پاشان ئەوەی کە یەیتە سەر ئەوەی چارەسەری بۆ بکەی ڕێژەی ژەهراوی بوونەکەت دیاری کرد کەمە مامناوەندە زۆرە یەکەم و سەرەکی ترین عیلاج ئەوەیە کە بە زووترین کات ئەو کەسە ئۆکسجینی بیتێ بە face mask بە face mask ئەوەی کە یەکەی بەسەر لوت و دەمیا و زۆر کات ئێمە پێویستمان بە ئۆکسجینێکی زۆرە ئەبێ face mask ێک بێ کە تورەکەیەکی پێوێ لەوانەیە لە تەلەڤیزیۆنە لە بەرنامجە emergency ەکانە بینیوتانە کە non rebreather mask ی پێڵێن ئەوە وەکو مەساحەیەک لە بەردەمی هەناسەی ئەو کەسە دروست دەکات بۆی ڕێژەیەکی زۆر لە ئۆکسجین هەڵمژێت بچێتە سیەکانیەوە و بە زووترین کات خانەکانی ئاڵوگۆڕی ئۆکسجین بە CO بکەن بێتەوە دەرێ و زۆر کات حاڵەتێ لەوەش دەرئەچێت کوشندەترە کەسەکە بێهۆشە ئەیخینە ناو chamber ێکەوە وەلو ئەو chamber ە بەڕاستی لە لە وڵاتی ئەمە زۆر تەطبیق ناکرێت لە وڵاتانیش یانی شتێکە زۆر زۆر لەوانە نیە یانی لەوانەیە لە سەنتەراتی خاسا هەبێ hyperbaric ئۆکسجینی پێ ئەڵێن یانی بەش لە ژێر pressure ا ئۆکسجینەی بەو کەسە و ئەبێتە هۆی ئەوەی ڕێژەی ئۆکسجینەکە زۆر زیاترە زۆر زیاترە و لە ژێر پەستانە ئۆکسجینەی بەو کەسە و بە شێوەی بە زووترین کات لەوانەیە لە نیو سەعاتە ژەهراوی بوونەکە نەیەڵیت بەڵام ئەگەر تۆ بە هەوای ئیعتیادی بتەوێ ژەهراوێک بوونەکە نەیەڵی لەوانەیە 4 بۆ 5 سەعاتی بێت تەقریبەن 250 بۆ 320 دەقیقەیە بێت تا ئەو CO2 ە لێ بێت ئەو CO ە لێ بێتەوە. ڕەنگە لەو کاتەشا زیان وەکو وتت بە ئەندامەکانی لەش بگا بە مێشک بگا بە تایبەتی لە مناڵانا دکتۆر. چارەسەرە سەرەکیەکەی ئەوەیە کە تۆ فریاگوزاری سەرەتایی و پێشکەوتووی بۆ کەی کەسەکە گەر بێهۆش بوو وەکو حاڵەتی بێهۆشی مامەڵەی لەگەڵەکەی بە زووترین کات ئۆکسجینی بۆ دانێی ئۆکسجین سەرەکی ترین عیلاجی ژەهراوی بوونە بە. گازی یەکەم ئۆکسیدی کاربۆن. باشە دکتۆر نیشانەکان لە مناڵیشا بە هەمان شێوەی گەورەیە بۆیە ئەگەر مناڵەکان توشی حاڵەتێکی وا بوون زوو دایک و باوکەکە هەستی پێ بکات. مناڵ یەک تۆز نەوعێکی ترە هەست بە jitteriness ی پێ ئەڵێن وەکو چۆن بڵێی نەوعێکە مناڵەکە هەستەکەی ئەو مناڵ تەبیعی نییە. زائیدەن ئەوەی شیر ناگرێ مەمک ناگرێ خواردن ناخوا لەوانەیە ڕشانەوەی هەبێت هەستەکەی مناڵەکە شلە بەدەستەوە ئەم حاڵەتانە ئەبێ ئەبێ یەکسەر دایکەکە هەستی پێ بکات مناڵەکەی ژەهراوی بوونێکی هەیە. بەڵێ باشە دکتۆر هەندێک جار لەو ئامێرانەوە بۆ نمونە لە زۆپاوە یاخود لە لەو ئامێرانەی کە بە نەوت ئیشەکەن ڕەنگە ڕژان ڕووبات ڕەنگە سووتان ڕووبات لەو شوێنانەیا مادام تۆ پسپۆرێکە و فریاگوزاری سەرەتاییشە با باس لەوانە بکەین کە لەو حاڵەتانەیا چی بکرێت کە ئەگەر ئەگەری با بڵێین ڕژانی نەوتەکە یاخود سووتانی ماڵەکە سووتانی کەسەکە ڕوویا چی بکەین؟ بەڵێ کەسێک کە لە ناوەندێکی سووتاوە بڵێین لەوانەیە بێهۆش بووە تووشی ئەنوا بڵێ چەند شێوازێک لە بەرکەوتنە بێت یەک بەرکەوتن بۆ غازە ژەهراوەکان کە لە کاتی سووتانە چەندەها گازی ژەهراوی پیا بێت یەکێ لەوانە گازی سایانایدە کە لە مادەی لاستیک و وایەری ماڵەکەەوە سایاناید دروستە بێت لە furniture ی ماڵەکەوە ئەساسی ماڵەکە ئەم تاقمە شتانە بڵێ ئەگەر خوانەخواستە بڵێ بسووتێ مادەیەکی دووکەڵێکی ناخۆش دروستە بێ کە سایانایدی تێ زائیدەن نیوە سووتان گازی یەکەم ئۆکسید دروستەکات وێڕای ئەمانەش کەسەکە حاڵەتی سووتانە دووکەڵ دروستە بێت تووشی جۆرێک لە inhalation ئەبێت، inhalation injury پێ ئەڵێن، یانی هەڵمژینی دووکەڵێکی گەرم، لەوانەیە هەموو ناو سیەکان و بۆرچکەکان و بۆرە سەرەکیەکانی سی ڕەش ببێت و شێوازی گیرانێک ڕوئەیات کە توانای هەناسەی نامێنێت. پاشان ئەوەی کەسەکە بەرکەوتنی بۆ ئاگرە بێت، لەوانەیە چەند دەرەجەیەک لە سووتانیش ڕووبات و ڕێژەی سووتاویش خۆت ئەزانی کە بە گوێرەی ڕێژەکە مەترسیەکە زیاتر ئەکات لە سایە چەندی ئەو کەسە سووتاوە. ڕاستە. چی بکەین لەو کاتانەیا دکتۆر ئەگەر ڕێژەیەکی سووتاوی بەر کەسەکان کەوت تر گەورە بێ مناڵ بێ هەچ ڕێژەی سووتاوی لەوێ ئایتە سەر ئەوەی وەکوو سووتاوی پاش ئەوەی کە تۆ فریاگوزاری سەرەتای و پێشکەوتەکانت ئەنجام دا، یەیتە سەر ئەوەی کە management ی، عیلاجی، حاڵەتی سوتاوەکە بکەیت. تەبەن بەدەر لە پسپۆری فریاکەوتن، پسپۆرێکی تر هەیە کە پسپۆری بڵێی سوتاوین، ئەوانە زیاتر ئەتوانین consultation بەوانیش بکەین و ڕێژەی سوتاوەکە دیاری بکرێت. موغەززی و بوژانەوەی ئەوانەی بۆ بکرێت کە سوتاوی بێتە هۆی لەدەستدانی ڕێژەیەکی زۆر لە ئاو و خوێی لەش و تەداوی سوتاوەکە ڕۆژانە بکرێت و کەسەکە لە ژەهراوی بوون بە میکرۆب پارێزین لە حاڵەتی سوتاویە کە سەرەکی ترین هۆکارە بۆ ئەوەی کەسەکە گیان لەدەست دەیات ئەبێتە هۆی وەستاندنی ئەندامە سەرەکیەکانی یەکێ لەوانە کە هەستارترین ئەندامە بۆ حاڵەتی وشکبوونەوە و سووتاوی گورچیلەکانە. زۆربەی کات کەسەکە تووشی وشکبوونەوە ئەبێت و گورچیلەکانی بە شێوەیەکی پێویست خوێنی بۆ ناچێت. جۆرێک لە زەخت دابەزین ڕوایە. لەگەڵەوە ژەهراوی بوون بە میکرۆب لەبەرئەوەی پێست barrier ێکە، ڕێگرێکە لە تووشبوون بە میکرۆبەکانی کە لە دەوروبەرتن. بەڵێ دکتۆر چەند پرسیارێکمان بۆ هاتوو حەزەکەم یەک دوو پرسیارە بە زۆر بە سەریعی باسی کەین یەکێکیان ئەڵێ پرسیارێک بۆ دکتۆر ئەگەر بکرێ قیناعێ هەیە ئۆکسجین کەم ئەدات بە وەرزشەوان بۆ زیادبوونی ئۆکسجین ئایا ئەمە چۆن کارەکات؟ چۆن یانی کە لە کاتی وەرزشا ئۆکسجین با بە وەرزشەوانەکان. ئەمە لە کوێوە بڵێی وەکو باس کرا؟ وەڵاهی کۆمێنتێکە هاتووە. بەرکەوتنم نیە لەگەڵ مەعلوماتی وا بەڵام خۆی وەرزش مهمترین شت ئەوەیە لە هەوای تەبیعیا ئەنجام بیرت عادەتەن لە بەرەبەیانە کە هەوا پاک و پاراوە fresh air یانی کەسەکە تا بتوانێت بە هەوای تەبیعی ئۆکسجین و پێداویستی خۆی دابین بکات نەک ئەوەی کە ئیعتماد کاتە سەر شتێکی دەرەکی زۆر کات لەوانەیە ئەو کەسە ئەگەر بێت و ئەو قیناعە بەردەوام بەکار بێنێ لەوانەیە وەرزشی بۆ نەکرێ بەبێ ئەو شتە چونکە جسم adaptation ئەکات ڕایەت بەو حاڵەتە کە. فێری ئەو ڕێژە زیاترە لە ئۆکسجین بۆ لە کاتی وەرزشە. من recommend ی ئەوە ناکەم کە شتی وا بەکار بێت لە کاتی وەرزشە ئیلا مەگەر کەسێک لەوانەیە خۆی حاڵەتی دابەزینی ئۆکسجینی هەبێت، جۆرێک لە سیەکانی ڕیشاڵی هەبێت و زۆر هەوادار و خولیای وەرزش بێ، لەوانەیە بۆ ئەو کەسانە شتێکی گونجاو بێ. ئۆکسجینیان مەسەلەن زۆربەی کار لە 88 بۆ 92 بە شێوەیەکی ئیزافی بە شێوەیەکی بڵێی بڵێی زیاتر ئۆکسجینێکی بیتێ مرتاحتر بێ لە کاتی وەرزشا بەوە ئەو حاڵەتی جیایە یعنی جیاکاریە بەڵام بە شێوەیەکی گشتی وەرزش ئەبێ هەوای تەبیعی هەڵمژی نەک ئەوەی ئۆکسجینی زیاد هەڵمژیت نەخێر. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سوپاس ئەمڕۆ لەگەڵمانا بوویت.